خۆش من کۆیی. هاوار و دادە پەروین دانیشە تێر تێر بگرین، ئەو ژیانە هیچ نییە عاقیبەتی هەر دەمرین. باوێزانی چۆبم هەتاکو دەژین لە ژین، گەعدەی کاکاکارە هەمومان پێدەکەنی. پێم و داوێزانت بمە ئەی نازدارەی نازەنین، لەسەر چیلم تۆراوی بۆ چیلێک کەوتە قین. ئەو لێرد لەسەر ژێڕم، ئەو لێرد لەسەر ژێڕم، نانار هەموو زەمین دۆرە دەسم مەسۆکە چاو جوانی خوێن شیرین. ئاوارەی شێوانت بووم، ئاوارەی شێوانت بووم، دڵم پڕ بووە لابرین. ئاوارەی شێوانت بووم، دڵم پڕ بووە لابرین، کە لە من دوور دەبی چاوم پڕە لە گرین. لەگەڵ کاکە ئاکاراین، لەگەڵ کاکە ئاکاراین، هەردەم لە خزمەتی بین. کاک کۆماس بێ خۆشە بۆی دەڵێن و بۆی دەڵێن. بڕە. Hey! شەمامەی گوڵ پرسنە کورتە ژن مەدڵی منە، ماشەڵا لەو جوانیەی هەیە تیاری منە. لەناو بازاڕ دەیبینم خوێن شیرینە شەرمنە، لەناو ئەو جاردەیە، لەناو ئەو جادەیە بە زۆر گەنجان دوژمنە. بۆ مستەفا حەمیدە بڕبڕەی پشتی منە، بۆ بنار هەورامیە شوێر بێ بەوەی دوژمنە. دەوەرە یاری نازەنین چیتە ئەو منە منە، دەوەرە یاری نازەنین چیتە ئەو منە منە، تاوێ وەرە ئامێزم وەرە ئەو گوڵچنە. بۆ حەمەی مەسەکانی بڕبڕەی پشتی منە، بۆ شکاری بێسەری کەس چێ بڵێ دوژمنە. بۆ کۆماسی شێرکۆیە، بۆ کۆماسی شێرکۆیە ئەو گەندە شەرمنە. بۆ حەمەی بازرگانە بەسیایە و منە منە، ئەوەندەت کۆڵ بڕیوە، ئەوەندەت کۆڵ بڕیوە لە کەمسەڵی شەرمنە. بۆ دیموکراسی دەڵێم فەقەت ئەو برای منە، ئەوەندەی گۆش برژاندووە وەڵا خەجاڵەتی ئێمە. نازان دەفرۆشی بە چەند مسقاڵی چەندە یارە، لە گوێی کردووە گوارە، لە دەستی کردووە بازن، لە گوێی کردووە گوارە. بۆ ئاکاری شێخێڵم گەنجە پایەدارە، ئەگەرم بی پایەدار بن ئەو لەگەڵ تاقەیارە، ئەو ناوانە دێنم وەڵایی من دووبارە. بۆ هێمنی ئەورامی، بۆ هێمنی ئەورامی ئەو گەنجە پایەدارە، بۆ مستەفا حەمیدە، بۆ مستەفا حەمیدە بۆ تۆی دەڵێم دووبارە. حەمە مەسەکانی ئەو گەنجە جەوهەردارە، بۆ شکاری بێسەری بێسەریم لێ دیارە. بۆ کۆماسی شێرکۆیە، بۆ کۆماسی شێرکۆیە لە دنیا پایەدارە، بۆ حەمەی بازرگان بە قۆڵ بڕین ناودارە. حەمە گیان چۆنی؟ ئەی کەوە براکەم کەوە دەبا بڕۆین پێکەوە، ئەو سەیارەی دەیە سەربەندانم ئەمن ڕێک دەکەمەوە کاکە ئەو قۆڵ بڕ نییە پەشیمان دەبمەوە کاکە ئەو قۆڵ بڕ نییە پەشیمان دەبمەوە چونکە ئەگەر بچمە لای لەبنا لێی دەکاتەوە. دای دای. ئەمە نەکەی ئامان. ئەمە شتی نەخۆشیش ئەفرۆشن. بەسەر چاو. یا یا. بژوێنە گوڵ بژوێنە هەموو گیانم بژوێنە کە بە بەردەم مادەڕۆی جار جار چاو دەڵبێنە خەفە لە دەور دگەڕێ حەماسە بخوڵقێنە دڵی هەرچی ئاسفە ئەو شۆکە بۆم دەربێنە بەو پەنجە خڕانت شتی جوان جوان دابێنە ڕەبی لە دەوری گەڕێم کیژە گوڵەکەی شەیەنە ڕەبی لە دەوری گەڕێم کیژە گوڵەکەی شەیەنە کاکە لێم ببورن گەر ناوم خەڵەت هێنا بۆ بناری ئەورامی ئەوە ناوی بمێنە کاکە حەمە دەدوێنم بۆ حەمەی مەسەکانی کاکەم ڕۆژنێ بێنە ماشەڵا گەنجێ قۆزی بەڵا بەسەرت مەهێنە کاکە ماشەڵا قۆزی بەڵا بەسەرت مەهێنە. ئەمە بێنە حەمە درەنگ. ئەی ئەی ئەی. دیموکراس دەی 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 ئەو فەڕۆ براڕۆ دەی دیموکراس. ماڵەکەم. مەسەکانی چاومانی. بۆچی بانە دەگری بۆچی لە من گۆڕاوی ئاخر تاوانم چییە لە من تۆراوی ڕەبی لە دەوری گەڕێم کیژەکەی چاو قوڕاوی دەوەر ئاوێزانت بم چەند جاریان تەفرەداوی شومەکەم بەو کابرایە سۆنەی گەردن مراوی شومەکەم بەو کابرایە سۆنەی گەردن منای ئەزانی وای لە دڵما بۆ خراپی لەگەڵما ئەزانی وای لە دڵما بۆ خراپی لەگەڵما خراپ بوون لەگەڵ عاشق بەخوا گوناحە زوڵمە خراپ بوون لەگەڵ عاشق بەخوا گوناحە زوڵمە. سۆلەی گەردن مراوی شێبەردی پێداداوی ڕەبی بە قوربانت بم دەوەرامێز و چاوی وەکو شوش کردووە زۆر لە خۆت گۆڕاوی وەکو شوت کردووە زۆر لە خۆت گۆڕاوی ئەو کچەی جاران نییە لەبەر چاوم نەماوی پێمت بە قوربانت بم پێمت بە قوربانت بم بۆچی لەگەڵ تۆراوی پێمت بە قوربانە بم بۆچی لە دڵ تۆراوی وتی من نەگۆڕاوم زەمانی تۆ گۆڕاوی. چاوی دامێرەی بۆ کرمەوە بینیم فرمێسکی چاوی دڵم هاتە لەرزین و کەوتمە ناوداوی. وتی شێت و شەیداتم وەڵا شێتی شەیدایی، وتی شێت و شەیداتم وەڵا شێت و شەیدایی، وتم تۆ بۆ من نابی ئەی کچی لە خۆبای. بۆ کاگاکاری شێخە، بۆ کاگاکاری شێخە، بۆی دەڵێمە چا دوایی، بۆ حەمەی بازرگان، بۆ حەمەی بازرگان، کەس پێی نەڵێ لە خۆبایی. شلکەی گەردن ئاوێنە جارە سەرە ناوێنە شلکەی گەردن ئاوێنە جارە سەرە ناڵوێنە بەتیلەی ئەو چاوانە جەرگ و دڵم دەرمێنە دەوەرم بە قوربانت بم بەس دڵم بشکێنە لە دنیاە تۆم دەوێ لە تۆش خۆت مەڕەنجێنە. وتی تۆ زۆر بێوەفای، وتی تۆ زۆر بێوەفای، بەسە نابم مەیەنە، وتم وەرە چاقانە دەست بە ناو قژما بێنە. خۆشە. بۆ شکاری بێسەری ئەو جارە ناوی مێنە، ئەو جارە ناوی مێنە، بۆ شکاری بێسەری ئەو جارە ناوی مێنە، عەشرەتی بێسەری لە دنیادا بێوێنە. ئەرینەم شەو لە عەسفا لە تۆ ڕیکۆرد بشکێن، ئەرینەم شەو لە عەسفا لە تۆ ڕیکۆرد بشکێن، پلێتی سایزەرت بە نینۆکت دەربێن. ئەم شەو لەو قەعدەیەدا شتی جوان جوان دابێنە، چونکە بواکە ژیانە، چونکە بواکە ژیانە دەتخوا بیکوڵێنە. ڕا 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 ئەی. بۆ ڕەمزە چەمچەماڵی عەفو هەولێری. غەدار چیەکەی لە هەولێر وەرەوە. سەربانە و بنبانە یارێ من گەلێک جوانە، وچم بە قوربان جوان بۆ میحرەبانە. ئەوە دەر بۆ خۆشی. بەنازە گوڵ بەنازە چی ژۆڵەکەی بەختیاری، ئاکار تاوانی چییە بۆ بەدڵی دەکەی یاری. ڕەبی بە قوربانت بم، ڕەبی بە قوربانت بم، سڵاو لە خۆی و یاری، ئاکار لە بەختیاری بەو ڕەنجەکە یاری. وەکو شێرە نەڕێنێ ئەڕوا لە ناو بەختیاری، وەکو شێرە نەڕێن ئەڕوا لە ناو بەختیاری، بە حساب دڵی خۆشەکە وەڵایی تاقە یاری. ئازەلیلم کردی. بۆ یادگاری دۆرە ڕەسمێ تۆمەکەی نەمشەو لە بۆ یادگاری، دۆرە مەسم مەسۆکەوە مەسۆکەوە مەسۆکەوە، چی جوانەکەی بەگار، چی جوانەکەی بەختیار، لە ناو شاری سلێمانی هەر تۆماوی کوردەواری. بڕۆ بڕۆ. ئەرەوەڵا خەپە بۆ ئاگەی خەپە. جوانیەیە تو ناڵەی بیبەرە ناوێرێ بچێتە لای چونکە زۆر زۆر خەتەرە. هەموو جسمی تەزویرە خوا لێویشی فیلەرە هەموو جسمی تەزویرە خوا لێویشی فیلەرە ڕەبی بە قوربانت بێ ڕەبی بە قوربانت بێ ئەو چیژە دڵ دەنجەرە. ئەگەر چوویتە بەردەمی ئەو بەندەی لە بۆ بەرە بڵێ دیاری زەمانیە و زەمانی خۆی خەتەرە. تۆز بە لێوی لێ دەدا تۆز بە لێوی لێ دەدا نازانێ کە فیلەرە تۆز بە لێوی لێ دەدا نازانێ کە فیلەرە کە دەچیتە بەردەمی توندە دەڵێی بیبەرە دەڵێ لە داکم دەچم داکم وەک خۆم خەتەرە. داک براڕۆ لادێی بوو. چاوەکانت هەڵبێنە چاوەکانت هەڵبێنە برژانگت مەنووکێنە چاوەکانت هەڵبێنە برژانگت مەنووکێنە دڵی هەچی گەنجانە دڵی هەچی گەنجانە بە تیرت دەری بێنە ئاخر گوناحم چییە ئاخر گوناحم چییە وازت لە عەشقم بێنە یان نا من واز لە من بێنە ئاکارت وا بەسەرێنە. سەنتەری هۆشمەند کوردستان کۆیە.